بەڕێزان سڵاوتان لێبێت. زۆر جار گێڕانەوەی مێژوو لایەنگر و نەیاری بۆ دروست دەبێت، بەڵام گێڕانەوەی مێژووی حزبێک کە بە چەندین قۆناغی جیاجیای سەرکەوتن و شکستدا تێپەڕیوە، لە نووسینەوەی هەموو قۆناغەکانی ژیانی میللەتێک زەحمەتترە. لەم نێوەشدا کەم کتێب هەیە کە دەربارەی مێژووی یەکێتی نیشتمانی کوردستان لە نێو ئەویشدا سە کۆمەڵەی ڕەنجدەرانی کوردستان نووسرابێت و لایەنگر و نەیاری بۆ دروست نەبووبێت. لەم ئەڵقەی بەرنامەی بە ڕاشکاویدا قسە لەسەر زۆر بابەتی ژیانی یەکێتی نیشتمانی و کۆمەڵەی ڕەنجدەران دەکەین. لەگەڵ یەکێک لەو ناوانەدا قسە دەکەین کە لە سەردای دامەزراندنی کۆمەڵەی ڕەنجدەرانەوە ئاگادارە و لە نێو کتێبەکەشیدا بەشێکی لەو بیرەوەرییانە گێڕاوەتەوە. بەڵام کتێبەکە و گێڕانەوەکانی و ڕووداوەکانی ناوی بوونە مایەی کێشمەکێشم و قسەیەکی زۆر. لە مەڵقەی بەرنامەی بە ڕاشکاویدا لەگەڵ ئیبراهیم جەلال قسە لەسەر ژیانی کۆمەڵەی ڕەنجدەران و یەکێتی و ئەنجوومەنی ناوەندی یەکێتی نیشتمانی کوردستان و بەشێکیش لە بەرنامەکە تەرخان دەکەین بۆ ژیانی تایبەتی ئیبراهیم جەلال و هەموو ئەو قسانەی لەسەر کتێبەکەی و گێڕانەوەکانی دروست بوون. کاک ئیبراهیم بەخێر بێیت بۆ بەرنامەی بە ڕاشکاوی. سپاست دەکەم کاک ڕێبوار. بەڕێزیت ئەمەوێ لەوێوە دەست پێ بکەم کە جەنابت یەکێک لە بەشدارانی شۆڕشی ئەیلوولیش بوویت. ئەوەی لەم ساڵە بینرا شۆڕشی ئەیلوول بە شێوەیەکی جیاواز لە ساڵانی ڕابردوو یاد کرایەوە، گرنگیەکی زۆر بە یانزەی ئەیلوول درا. تۆ وەک یەکێک لەو ناوانەی کە لە شۆڕشی ئەیلوول بەشدار بوویت، ئەو یادانەی ئەم ساڵێ چۆن بینی و بۆ ئەم ئەو گرنگیە لەم ساڵدا بە تایبەت درا بۆ شۆڕشە؟ من پێم وابێ ئەوەی لەم ساڵدا گەو گرنگی کە لەم ساڵدا درا بە شۆڕشی ئەیلول مەغزایەکی تایبەتی خۆی هەبوو و بەڕاستی ئەوە پێویستی قۆناغەکە بوو بە تایبەتی لە سەبارەت بەو قەیرانانەی کە دروست بوون لە بوون لە نێوانی هەرێم و لە نێوانی حکوومەتی ناوەندی. جگە لەوەش ئەو وتە وتانی کە هەبوو سەبارەت بە شۆڕشی ئەیلول و گێڕانەوەی مێژووی شۆڕشی ئەیلولیش بە شێوەیەک کە ڕەنگە دەستکاری کرابێ یا ڕەنگە لە یاد چووبێ یا ڕەنگە وەکو خۆی نەوترابێت لەم بەم شێوەیە چونکە بەڕاستی مێژووی هەر شۆڕشێک بە تەنیا ناگەڕێتوانێ بۆ کەسێک بە تەنیا کە کاریگەری بووبێ یاخود کەسێک بووبێ کە توانیبێتی ئەرکی هەڵگیرسانی شۆڕشەکە بە تاقی تەنیا گرتبێتە ئەستۆ. شۆڕش سەرەنجامی کۆمەڵی گۆڕانکاریە کە لەناو کۆمەڵگاکەدا ڕووەدا، جایتر ئەو کۆمەڵگایە کۆمەڵگایەکی خاوەن دەسەڵات و قەڵەمڕەوی بێ یاخود کۆمەڵگای بێ ژێردەستە و داگیرکراو و دابەشکراو. مەبەستت لە چییە کەڵی کاریگە هەڵسوڕانی شۆڕش ناگەڕێتەوە بۆ یەک کەس؟ من مەبەستم لەوەیە بەڕاستی لە زۆربەی من بە ڕاشکاوی قسە لەگەڵەکەم لە زۆربەی ئەوانەی کە من گوێم لێ بوو هەمیشە لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە باسی ئەوە دەکرا کە شۆڕشی ئەیلول زادەی ڕێبازی بارزانی و زادەی فکری بارزانی و زادەی تەقەلای بارزانی و ئەمانەیە بەڵام لە حەقیقەتیشە ڕاستە بارزانی کارەکتەرێکی زۆر کاریگەر بووە لە ناو شۆڕشی ئەیلولا بەڵام مەلا مستەفای بارزان هەرگیز لەگەڵ دروستبوونی شۆڕشی ئەیلولا نەبوو لە سەرەتاوە یعنی تەنانەت کاتێک کە کۆمەڵە عشایر و ئەوانە کە کۆبوونانە لە پاش دەرچوونی ئەو بەیانی کە لەلایەن حکوومەتی قاسمەوە دەرچوو سەبارەت بە ئیسلاحی زراعی عشایرێکی ئێجگار زۆر لە دەربەنی خان و دەربەنی بازیان و لە منطقی خەلەکان و ئەوانە کۆبووەوە هەر لەو کاتە جەنابی مەلا مستەفا ڕۆیشتبوو بۆ سۆڤێت بۆ یادی شۆڕشی ئۆکتۆبەر بەو بوانەیەوە گەکە گەڕایەوە لە کاتی ئامادە نەبوونی خۆیان لە عێراقا زێباریەکان و لەگەڵ سوورچیەکان و ئەوانە هەڵیان کوتا سەر ناوچەکانی بارزان و هەندێک ناوچیان لەوێ داگیر کرد بە فیتی عەبدولکەریم قاسم کە مەلا مستەفا گەڕایەوە گەڕایەوە بۆ بارزان لە باتی ئەوەی کە بیر لەوە بکاتەوە ئەو هەڵسو ئەو جوڵانە و ئەو هەڵچوونەی کە سەبارەت بە کێشەکانی نێوان پارتی دیموکراتی کوردستان و نێوان حکوومەتی قاسم کە دروست بوو بوو دیارەوە مهینێکی مێژووی دوور و درێژی هەیە لە باتیەوەی مەلا مستەفا بیر لەوە بکاتەوە کە فعلەن ئەو داخوازی کە پارتی دیموکراتی کوردستان مەبەستم مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان کە کردوێتی لە عەبدولکەریم قاسم پشتیوانی لێ بکە بە پێچەوانەوە مەلا مستەفا لەگەڵەوە نەبوو. بۆ نمونە پارتی دیموکراتی کوردستان سەرەتا داوای لە حکوومەتی قاسم کرد کە پێویستە داواکاریەکەمان داخوازیەکانمان جواب باتەوە وەڵام باتەوە جێبەجێی بکە. ئەوان بە هێرشکردنە سەر مەنتقەی بارزان جوابیان دایەوە. زۆر باشە با نەچینە ئەو بابەی کە ئەو مێژووە بگەڕ بگێڕینەوانێ ئەوە اختصاصێکی تایبەتە گێڕانەوەی مێژوو بەڵێ. ببوورە من مەبەستم لەوە بوو کە لە ڕاستیە. شۆڕشی ئەیلول کە دروست بوو مەلا مستەفا دروستکەری نەبوو بەڵام کارەکتەرێکی بەتوانا بوو لە ناویە و لە ڕاستیشە ئەی کێ دروستکەری بوو؟ شۆڕشی ببورە. ئەیلول مەلا مستەفاشی دروست کرد نەک مەلا مستەفا شۆڕشی ئەیلولی دروست کرد. تۆ ببورە ئەگەر لەسەر ئەو شتە بوەستی تۆ بەڵگەت پێیە لەسەر ئەوەی کە مەلا مستەفای بارزانی لەگەڵ هەڵگیرساندنی شۆڕشی ئەیلول نەبووە؟ بەڵێ بەڵگەکە لە بەیانی مەکتەبی سیاسی کە دەرچوو سەبارەت بە دروستکردنی یانی سەبارەت بە بەرپابوونی ڕۆژی شۆرشی ئەیلول ڕۆژی نۆی یانزەی مانگی ئەیلولیان دیاری کرد و پێش ئەوە ڕۆژی شەشی مانگیان دیاری کرد بۆ مانگرتنی سەرتاسەری بە بۆنەی ڕۆژی ڕەشی شەشی ئەیلولی ڕابردووەوە. کرد ئەویان کرد بە مناسبە مەلا مستەفا لەگەڵ ئەوە نەبوو لە پاشان کە بەیانەکە دەرچوو بەیانەکە بڕیاریدا کە ڕۆژی یانزەی نۆ یەکەم ڕۆژی دەستپێکردنی شۆڕشی ئەیلولە مەلا مستەفای بارزان ئەوەشی قوبول نەبوو هەتا ئەو کاتێک کە حکوومەتی عەبدولکەریم قاسم قەسفی بارزانی کرد حکوومەتی قاسم قەسفی بارزانی کرد مەلا مستەفا دوو بروسکەی بۆ عەبدولکەریم قاسم لێدا لە چواردەی نۆ دوو بروسکەی بۆ عەبدولکەریم قاسم لێدا داوای لێکرد کە کارەکان ناکۆچەکان قەیرانەکان با بە گفتوگۆ چارەسەر بکرێ لە ڕۆژی شانزەی مانگا جارێکی کە حکوومەتی قاسم قەسفی بارزانی کردەوە ئیتر ئەجا شێخ ئەحمەدی بارزان ئەمریدا بە مەلا مستەفا خۆی و شوێنکەوتەکانی لەگەڵیانە بڕۆنە دەرەوە بچنە شاخ لە هەژدەی مانگ مەلا مستەفا بروسکەی دا بە مەکتەبی سیاسی کە شۆڕشەکەی. زۆر باشە بەڵام مەلا مستەفای بارزانی سەرۆکی حیزب بووە بەڵێ یانی ئاگادار نەبووە لەوەی مەکتەبی سیاسیەکەی بەیاننامە بۆ هەڵگیرسانی شۆڕش دەرەکا؟ بەڵێ بەڵام لەگەڵی نەبوو. بەڵام ئاگاداری بووە. ئاگاداری بووە بەس لەگەڵی نەبوو چونکە بەلا مەکتەبی سیاسی کە بەیانەکەی دەرکرد خۆ پێش ئەوە ئاگاداری بارزانی کرد کە ئێمە بەیان دەرەکەین. بەڵێ زۆر باشە. با کاتەکەمان زۆر بۆ نەکوژین. تۆ لە ماوەی ڕابردووە لە چەند ساڵی ڕابردووە کتێبێکت بڵاو کردەوانێ کە یەکێکە لە چەند کتێبێک کە تۆ هەتە ئەم کتێبە هەڵایکی گەورەی نایەوە قسێکی زۆری لەسەر کرا بە چەند کتێبێکیش وەڵام درایەوە جارێکی تر بەڵێ. خۆت پێت وانییە کە کێشەیەک لەناو کتێبەکەی تۆیا هەیە بۆیە ئەم هەڵایی لێ دروست بوو ئەم هەموو وەڵامی بەدوایە هات؟ ڕەنگە تیابێ. یانی خۆت پێت وایە کە تیایەتی؟ من پێم وایە هیچ شتێک بێ کەم و کوڕی نییە و من لە سەرەتای کتێبەکەشمەوە بیدایەتی کتێبەکەم بەوە دەست پێ کردووە کە من ئەم دەرگایە ئەەکەمەوە بۆ ئەوەی هەموو شارەزایان لە مێژووی کۆمەڵە لەم دەرگایەوە بچنە ناوە بۆ فراوانکردنی مێژووی کۆمەڵە و بۆ گەیاندنی مێژووی کۆمەڵە بە حەقە هینەکەی خۆی. بەڵێ بەڵام هەست ناکەی ئەگەر ینی خۆماندان بەوە بنین کە لە گێڕانەوەی مێژوویەکە هەڵە هەیە باشتر کە نەیگێڕینەوە تا دڵنیا نەبین لەوەی کە مێژوەکە بەو شێوەیە کە ئێمە گێڕینەوە. من ئەوەی کە گێڕاومەتەوە بە بۆچوونی خۆم و بە پاش پرسکردن و ئەوەندەی کە خۆشم ئاگام لێ بوو بێ و شارەزا بێ وەکو خۆیم گێڕاوەتەوە. یانی هیچ لە ڕووی زەمان و لە ڕووی مەکانەوە هیچ خەلەلێکی تیا نییە. با دوو خەلەلی تایە یەکێکیان لێرە باسەکەم یەکێکیان ناتوان بێڵم چونکە ڕەنگە کاریگەری لەسەر هەندێک خەڵک هەبێ. بەڵێ چییە ئەوەی کە توانی بێڵی چییە؟ ئەوەی کە لەو کاتە بوو کە من لە کتێبەکەمە باسم کردو کە ئێمە عەلی ئامەخانمان نرد بۆ لای کاک شەهاب و ئەوان لە سەقز سەبارەت بەوەی کە ئاگاداریان کەین لە کاتی گەڕانەوەیان بۆ عێراق بۆ ئەوەی کە ڕاکەن کە گەیشتنە ناو ناو پێنجوێن بەڵام عەلی ئامەخان نەبوو پاکیزە خان بوو خوشی عەلی ئامەخان. بەڵێ هەر ئەوەی تیایە. ئەوەی تیایە بەڵێ. بەڵێ. ناڵێم شتێکی کەشی تیا بەڵام ناتوانم ئەویان بڵێم ئەویش ئەم مەسەلەی ئیعترافە یەکێک لەسەر یەکێک ئەوەی کە من باسم کردو ئیعترافی کردو لەسەر ئەوی تر بە پێچەوانەی ئەوی تریان ئیعترافی لەسەر ئەو کردو. بەڵێ بەبێ ناوهێنان ناتوانی باسی. بەبێ ناوهێنان وتم. بەڵێ. کاک ئیبراهیم بەڵام ئەوەی کە لەسەر ئەو کتێبی تو وترێت باس لەوە کرێت کە بۆ نموونە جەنابت لە کتێبەکە باس لەوەکەی کە جۆرێک لە ناکۆکی لە نێوان کۆمیتەی هەرێمەکانە هەبووە لەگەڵ خاڵە شەهاب بەڵام باسی وا کرێت کە هیچ ناکۆکیێک لە نێوان ئەوانە نەبووە. من هەرگیز نەموتووە لەگەڵ کۆمیتەی هەرێمەکان ناکۆکی هەبووە لەگەڵ خاڵە شەهاب لە کتێبەکە باسی ئەوم بەی جۆرێ نەکردووە. بەڵێ. وتومە ناکۆکی لە نێوان کۆمیتەی شارەکان و کۆمیتەی هەرێمەکان هەبووە. و دیارە کۆمیتەی شارەکان لە ڕێگەی کۆمیتەی سەرکردایەتی ئەو کاتی کۆمەڵەوە دانرابوو پاش ئەوەی کە خۆیان ڕۆیشتن بچن بۆ لە ڕێگەی بینی سووریا و ئێران و تورکیاوە بگەنە سووریا و بۆ جێبەجێکردنی ئەرکەکەی خۆیان. کێشەکان لە بینی کۆمیتەی شارەکان و کۆمیتەی هەرێمەکان نابوو نەک لە بینی خاڵە شەهاب و لە بینی کۆمیتەی هەرێمەکان. بەڵێ. بەڵێ. بەڵێ کاک ئیبراهیم 100% ئەو ڕووداوانەی کە تۆ لەناو کتێبەکەی خۆتا باسێ کردووە بە در لەوەی کە باس لە باسکی جەلالیەکەی لە بەکرەجۆ. بەڵێ. 100% خۆت لەناو ڕووداوەکانا بوویت؟ من لە سەتا سەتی ئەوانەی کە باسم کردووە نا، بەڵام لە سەتا سەتی ئەوانەی کە گێڕاومەتەوە لەوانەم وەرگرتووە کە لەناو ڕووداوەکانا بوون. بەڵێ. تا چەند قەناعەتە وایە کە بەشێکی زۆریان لە سەدا سەدیان ینی وەکو خۆی ڕووداوەکانە بۆ باس کراوە؟ من مەبەست نازانم لەوەیان، بەڵام من ئەوانەی کە شتەکانم لێ وەرگرتوون یاخود شتەکانم لەوانەوە وەرم تێم تێگەیشتوم یا لە ڕێگەی ئەوانەوە پێم گەیشتووە من پێم وابێ ئەوان ڕاستگۆ بوون. بەڵێ لە باسکردنی مەسلەی ئاراما قسەی زۆر لەسەر ئەو بۆچوونە دروست بوو کە لە ناو کتێبەکەی تۆیا باسێک کردووە کە باسی ئەوە کرد ئارام خۆی قەتیس کردووە لە قەراخ و جەولەی نەکردووە بەڵام دوای وەڵام درایەوە و باسی ئەوەیان کرد کە ئارام وانە بوو جەولەی کردو. جا من حەزەکەم بە واقعی بەڕاشکاوی لەگەڵ تا باسەکەم من باسی قەراخم کردووە باسی شارباژێڕم نەکردووە. بەڵێ. سەرەتا ئەو کە هاتۆتە دەرەوە چۆن لە شارباژێڕ بووە لەوێ هەندێ هاوڕێ هەبووە لەگەڵیا بەڵام لە پاشان بە باشترین شوێن ئەو کە پێی باش بوو بێ کە چوو بێت چۆتە مەنتەقەی قەراخ و ئەوی پێ باش بووە و لەو دوای گەڕانەوەی شەهید عەلی عەسکەری و ئەوان و هاتنە دەرەوەیان بۆ ناو شۆڕش چەندی جار جوابیان بۆ نار کە بێت بگەر بێتەوە بۆ ناوچەی دەوری بەری دۆڵی جافەتی و دۆڵە ڕووت و ئەو مەنتیقانەی کە ئەوانی لێبوون بۆی بتوان یەکتری بین و بەشداری کۆبوونەوەکان بکەن بەڵام نەهاتوو بۆ کۆبوونەکان بۆ هیچ کۆبوونەوەیکی نەهاتوو. بەش کۆبوونەوەی نەچووە؟ نەخێر. بە ئەنقەست نەچووە یان؟ من بڕوام وایە کە بڕوای پێ نەبووە. چونکە من لە خۆیم بیستووە. من ئەوە لە خۆشیم بیستووە لە شەخسی مەلا بەختیار خۆشیم بیستووە. لە کاک سالاریشم بیستوە کە ئەوان لە سەرەتاوە مەفرەزە سەرەتایەکان کە دروست بوو لە خۆیانم ئاگا لێیە نەک یەکێکی کە لەوانەوە بۆ منی هێنابێ. بڕوای بە شۆڕشەکە نەبوو یا بە کۆبوونەوەکان؟ نەخێر با بۆ تەواوکەم. بڕوای بە شۆڕشەکە چۆن نەبوو کە مەفرەزە سەرەتایەکان دروست بوو من لە کتێبەکەشا باسم کردو جوهدێکی زۆر گەورەی شەهید ئارامیشی تیا بوو ی کاک بەختیاریشی تیا بوو ی کاک سالاریشی تیا بوو کۆمەڵی خەڵکی تریشی تیا بووە کە ئەوەی تر لە ڕەنگە لە مەجالی ترا بێتە سەر باسکردن. بەڵام ئەوان بڕوایان بەوە نەبووە کە شۆڕشەکە بکرێ بدرێتە دەست کەسانێک کە ئەوان پیان وا بووانە کەسانی کلاسیکین لە حەرەکەی کوردیە لەبەرەوە ئامادە نەبوو بێ بۆ کۆبوونەوەکانیشی. بەپێی زانیاریەکانی تۆ مەبەست لە کەسانی کلاسیکی کێ بووە؟ کاک عەلی عەسکەری و کاک دکتۆر خالید و کۆمەڵی خەڵک لەمان تەنیا مام جەلالیان قبوڵ بوو. بەڵێ کاک ئیبراهیم جەنابت کەی چوویتە دەرەوە بۆ پێشمەرگایەتی؟ کامیان؟ دوو جار من چوومەتە دەرەوە جارێک لە شۆڕشی جارێکی لە شۆڕشی نوێ لە شۆڕشی یەکێتیە. بەڵێ من لە شۆڕشی نوێ ڕێک لە دەی هەشتی 970 چوومەتە دەرەوە. بەڵێ قسە لەسەر ئەوەیە کە تۆ پێش چوونە دەرەوەت گوایە نامەیەکت بۆ جەلال تاڵەبانی ناردبێت تایە داوای زەمانەتی ئەوە لێ کردبێ کە پلە و پۆستێ پێ ببەخشێ لە ناو یەکێتیە. بە هیچ شێوەیەک ئەوە ڕاست نییە. بە پێچەوانەوە ئەسڵەن لە کۆبوونەوەی نۆکانە کە لە مانگی چواری 78 کۆبوونەوەکە کراوە کە چەندین هاوڕێ و هەڤاڵی تیا بووە لەوانە کاک بەکری حاجی سەفەر کاک زێر و عەبدوڵڵا کۆمەڵێ خەڵک کاک ئازادی سەگرمە کۆمەڵێ خەڵکی لەوانە تیا بووە پێش چوونە دەرەوەی من لە کاتی پێش سەفەرکردنەکەیان بۆ هەکاری لە مانگی چوارە لە نۆکانا کۆبوونەوە کراوە لەو کۆبوونەوە بڕیار دراوە لەوەی کە من بێمە دەرەوە وەکو ئەندامی سەرکردایەتی کار بکەم و من نامەیەکی مام جەلالیش و نامەیەکی کاک نوشیروانیشم بۆ هاتووە لە مانگی شەش و حەوتە کە بڕۆمە دەرەوە. بەڵێ بە پلە و پۆستەوە بچیتە دەرەوە؟ پلە و پۆست نییە مەسەلەکە کە بڕۆمە دەرەوە لەو کاتە چونکە کارەساتی هەکاری ڕوویا بوو پێویست بەوە بوو کە کۆمەڵێک کەوادیر بچنە دەرەوە. بەڵێ. و من ئەو کاتە لە ڕێکخستنی شارە کارمە کرد لەگەڵ شەهید جەمال تایەر و ئەوانە. بەڵێ. کاک شازاد ساحیب و کاک جەمال و ئەوان. تۆ کە چوویتە دەرەوانێ وەکو چی چوویتە دەرەوە؟ وەکو پێشمەرگەی ئاسایی؟ من کە ڕۆی نەخێر وەکو کادرێکی پێشکەوتووی شۆڕشەکە بەڵێ مەبەستم ببوورە یانی وەکو ئەندامی سەرکردایەتی و مەکتەبی سیاسی نەچوویتە دەرەوە؟ نەخێر. ئەندامی سەرکردایەتی نەبووی هی کۆمەڵە؟ ئی کۆمەڵە؟ بەڵێ. بەڵێ. ئەندامی سەرکردایەتی کۆمەڵە بووی؟ چ بە حوکمی ئەندامی سەرکردایەتی ڕێکخستنی ناوخۆ بووم لەبەرئەوە ئەندامی سەرکردایەتی کۆمەڵە بووم. بەڵێ بەڵام ئەمە ئەو کاتە بوو کە کۆمەڵە تووشی ئەو ئەزمەیە ببوو خۆی ڕێگە خستەوە. بەڵێ. وانە؟ یەکێتی تووشی ئەو ئەزمەیە بوو بوو خۆی ڕێگە خستەوە. بەڵێ نەبوو بورە مەبەستم لە ئەزمی ناو شاری کۆمەڵەیەکە. کۆمەڵە تووشی ئەو ئەزمەیە بوو، ڕێکخستنەکانی بەر لێدان کەوت و کۆمەڵێک کەسیان ڕێکەوتن لە ناو خۆیانە کە کۆمەڵە بگرنەوانێ نەهێڵن. تۆ نازانم باسی کێ کەیت؟ من باسی چوونە دەرەوەت بۆ پێشمەرگایەتی ناکەم ببورە من باسی بەڵێ. ئەگەر باسی ئەزمەی بە کۆمەڵ کۆمەڵ گیریەکە باسی بکەیت، دەستگیرکردنی ئەوە بەشێک لە ساڵی- سەرکردەکانی کۆمەڵە و دواتر بەڵێ. دروستکردنی کۆمیتەی هەرێمەکان و بەڵێ، دوای ئەوە- ئەوە ئەوە- بەڵێ، ساڵی کۆبوونەوەی 76 کۆمەڵێک و- بۆ بەڕێوەبردنی بەڵێ. تۆ لەو کاتە مەبەستم ئەوە بوو ئەندامی سەرکردایەتی کۆمەڵە بوویت؟ من لەو کاتە ئەندامی لیژنەی شارەکان بووم، ئەندامی لیژنەی شاری کۆمەڵە بووم، کۆمیتەی شارەکان. کۆمیتەی شارەکان، بەڵام بەڵێ. کە ڕۆشتیتە دەرەوە بە ئەندامی سەرکردایەتی چوویتە دەرەوە؟ من وەکو ئەندامی سەرکردایەتی وەکو پێم وتی خۆم نەچووم، کە چوومەتە دەرەوە لە دەرەوە وەکو ئەندامی سەرکردایەتی وەرگیراوم. بەڵێ. هەتاوەکو کۆبوونەوەی فراوانی شێنێ لە کۆبوونەوەی فراوانی شێنێ کە لە مانگی یانزەی ساڵی 78 کرا یعنی واتە سێ مانگ دوای چوونە دەرەوەی من کە ڕۆشتمەوێ لەو کۆبوونەوەی فراوانە من بە دەنگان دەرچووم و ئیتر وەکو ئەندامی ناوەندی کۆمەڵە دەست بەکار بوو. بەڵێ کاک ئیبراهیم یەکێک لەو قسانەی تر کە لەسەر کتێبەکەی تۆ لەسەر جەنابە ئەکرێ لە ناو کۆمەڵی ڕەنجدەرانە قسە لەسەر واکرێ کە تۆ لە کتێبەکەتا باسی ڕۆڵی خۆتەکەی لە ناو کۆمەڵەیە و بەپێی گێڕانەوەکەی خۆت تۆ ڕۆڵێکی زۆر گرنگی هەبووە لە ناو کۆمەڵەیە لە ناو شارە بەڵام دوای چوونە دەرەوەت و بە درێژایی تەمەنی کۆمەڵەش هەتا هەڵوەشاندنەوەی. بەڵێ. سێ کۆنفرانسی کردو لە هیچ کۆنفرانسێکا تۆ بە ئەندامی سەرکردایەتی دەرنەچووی. ڕاست. بۆ؟ لەبەر تەکەتول. من لە دوای. تۆ لە چ تەکەتولێ بووی؟ من لە سەراعێکەوە، من لە ناو سەراعێکەوە چوومەتە دەرەوە. من لە ناو سەراعی کۆمیتەی شارەکان و کۆمیتەی هەرێمەکانە ڕۆیشتوومەتە دەرەوە. تۆ لە چ تەکەتولێک بووی ببوورە ئەگەر. من وەکوو تەکەتول لە هیچ تەکەتولێک نەبووم. بەڵام من بەرگریکەر بووم لە ئەندامانی کۆمەڵە لە ناو سجنا. بەڵێ بەڵام قسەکت لەسەر ئەوەیە کە تۆ لە تەکەتولی سجن بووی. من ئەبەدەن چونکە من خۆم لە سجن نەبووم تا لە تەکەتولی سجن بم. یانی لە دوای گەڕانەوەی ئەوان ئازادبوونیان لە زیندان و هاتنە دەرەوەیان و ئەو کاتەش کە تۆ لە دەرەوە بوویت قسە لەسەر ئەوەیە کە تۆ زۆر نزیک بوویت لەوانەوە. من زۆر پشتیوانیم لێ کردوون. ئێ باشە بەڵام خۆ لە چەند کۆنفرانسێکە ئەو بەشێک لەوانی کە لە زیندان هاتبوونە دەرەوە دەرچوون لە کۆنفرانس. ڕاستە دەرچوون ئەوانە کۆن. ئەی بۆ تۆ لەبەر تەکەتولی ئەوان دەرنەچووی؟ تەکەتولی ئەم لاتر ڕێگی بەوە نەداوە. بەڵێ قسەکە ئەوەیە چۆن ڕێیان بەوانەیە کە لە زیندان بوون دەرچن. ئەوانەی ئەوان ڕێگەیان بەوانە نەداوە کە لە زیندان بن دەرچن. ئەوانەی کە لە زیندان بوون خۆیان بەڕاستی دەرچوون و بە تەسیریش بە قوتی مام جەلالیش هەبووە لەسەرەوە. چونکە ئەبوایە باڵانسێک ڕابگیرێت لە نێوانی ئەو دوو ئیتیجاهە. بەڵێ یانی تاڵەبانی دەستی خستە هەموو شتێکتانەوە؟ نا. ئەی چۆن تەسیری هەبوو؟ بە تەسیر جیاوازە و دەستخستنە ناو شتەوە جیاوازە کاکە. دووشتی جیان لە یەکتری. بەڵێ. زۆر باشە. مەلا بەختیار لە کتێبێکا کە وەڵامی کتێبەکەی جەنابتی یاوەتەوە لە پێشەکیەکەیە کتێبەکەی پێشکەش کردووە بە فوئادی سوڵتانی کە باسی واکە لەگە تۆیا بوو شەهید کراوە بە ئەکرەم و خەبات ناوێک کە بە دەق نووسیوێتی ئەڵێ لە بەردەم ئیبراهیم جەلال شەهید کران و گولەیەکی بۆ بەرگری لێکردنیان نەتەقان چەند ئەمانە ئەتوانی ئەوە بەنسبەت ئەوەی فوئادی سوڵتانیەوە من بە دوور و درێژی کاتی خۆی لەگەڵ کۆمەڵەی زەحمە کێشانە قسەمان کردو ینی کۆمەڵی ئێران بەڵێ و ئەوان لە کتێبەکەی خۆشما باسم کردو کە چۆن هەیەتێکیان نردوو بۆ تحقیق و ئەوانە هەمووی کۆتایی پێهاتووە و ئاخر جاریش لەم ماوەی پێشوە لەگەڵ خوشکی فوادی سوڵتانی و لەگەڵ زاواکەی فوادی سوڵتانیە هاتبوون بۆ ئێرە من مقابلەیەکمان کرد لەگەڵ یەکتریا ئەمانە حەقیقەتێکن کە ئیتر ئەوان توانیانە و حەقاتانە بدرچێنن مەلا بەختیار کە ئەوی تۆ ماڵی ئەوە بێ سوپاسێکم مەسلەی ئەکرم و ئەوانیش ئەوە مامۆستا جەلال هەیە احتیمالە بزانێت ئێستا ماوە چونکە مامۆستا نۆر بەداخەوە کە ئەمری خۆی کرد ئەویش کە لەگەڵمانە بووە ئەوە ئێمە لە هین بووین باش بیرم نییە لە دوکان بووین ئەی مەبەستم دوکانی بەری قەراخە لیا لە دوکان بووین یا لە لەو ناوە بووین ئینزال کرا ئینزال کرا ئێمە هەمومان بەیەکە بووین هەمووشمان لە شەڕا بووین و مەلا بەختیار هەرەوەی نەوتە کە تەنیا تەقەیەکیشی نەکردووە مەلا بەختیار ئەڵێ لە هەموو ژیانیا تەقەیەکی نەکردووە یعنی بە درێژایی شۆڕشی ئەیلول و من هەر چاوی چی بوو خۆ هەر چاو لێ ناوە کاکە دیارە ئەلاکۆلین من لەوە گرد نیازاکەم کە تەقە کرابێ یان نەکرابێ. و ئەوانە لەگەڵمانە بوون. خەڵکیش کە لە شەڕا بێ بەڕاستی هەیە شەهید دەبێ هەیە شەهید نابێ، خۆ شەهید بوونیش ئینسان بە دەستەڵاتی خۆی نییە، یعنی ئیتر تۆ بڕێکەوتە مەلا بەختیار بە درێژای ئەم فترەی بۆ فیشەکێکی بەرنەکەوتو بە هەموو تەمەنی. خۆ ئەبێ کەواتە بێ وا حسابی بۆ بکەیت کە هەرگیز وا حساب ناکرێ. بەڵێ دەربارەی ئەو دوو کەسێک کە ناویان هێرا لە سێرسێنان قسەکە لەسەر ئەوەیە کە ئەوترێت ئەو هەلیکۆپتەرانەی کە دابەزیونەتە سەر ئەوان و لێیان ناون مەفرەزەکەی تۆ مسەیتر بوون بەسەریانا توانیویانە تەقەیان لێ بکەن لە هەلیکۆپتەرەکان و ئەسڵی نییە. ڕێیان نێن ئەسڵی نییە تەقە ئێمە بکەن. هەر هەموومان لە چەمەکە بووین هەر هەموومان. بەڵێ یان تۆ لەسەر بەرزایی نەبووی؟ هیچمان یەک کەسمان لەسەر بەرزایی نەبووە. بەڵێ. بە هیچ شێوەیە. بەڵێ. و مەلا بەختیار ئەتوانێت بچێت داوە تحقیقیش لەوە بکە ئەتوانین مامۆستا جەلال بانکی تەنانەت من و مامۆستا جەلال ئەو کاتەویش ئەندامی لق بوو بە تەنیشتی یەکیشەوە بووین. بەڵێ لە چاوپێکەوتنەکەتا لەگەڵ خوشکەکەی فوادی سوڵتانی بەڵێ پێم وایە هاوینە ڕابردوو هاتە ئێرە بۆ لێکۆڵینەوە ئەم هاوینە کوژرانی بەڵێ بەڵێ نەک بۆ لێکۆڵینەوە هات بەڵێ بۆ بینینی من هات بۆ بینین تۆ بەڵێ بەس یعنی بۆ تایبەت- تایبەت بۆ من نەهاتبوو بەڵام کە هاتە ئێرە ژمارە تەلەفۆنەکەی وەرگرتبوو حەزیشی کرد یەکتری ببینین. بەڵێ ئەو قەناعەتی کرد کە ئەو حادیسەیە سودفە بووە؟ بە دڵنیاییەوە چونکە بەڵگەم هەیە من. بەڵێ. یعنی مەبەست چیە لەوەی کە سودفە بووە؟ بە تاکید. بەڵێ یعنی من ئەو ناوانەی کە من یابوو منێ هەمان ئەو ناوانە خۆیان تاقیبیان کردبوو هەیان بوو لەلایەن ئەو شوێنی ئەو دێی کە ئێمە لی بووین ئەو شەوەی کە کۆبوونەوەکەمان تیا کرد و بۆ بەیانەکەی من و کاک مستەفای سوڵتانی دەرچووین. من تەنانەت هەردوو براکەی خۆشمم لەگەڵا بوو بە مەفرەزەوە هیچ کامێکمان نەبرد. تەنیا من و فوئادی سوڵتانی دەرچوین لە بەیانە بوو کە ئەمانویست دەرچین ئەو کاتە شێخ خۆی و کوڕەکەی و لەگەڵ کوڕێکیش هیچریی فیدایی بوو ناوی تامرز بوو ئەویش هات لەگەڵمانە بووین بە پێنج کەزیانی ئیتر کە کەوتینە ڕێ. بەڵێ. و ئەو کاتە بوو کە پەلامارەکەی چەمران بوو هێزەکەی چەمران مستەفا چەمران هات پەلاماری یا لە مەریوانەوە هات بوو بەرەو بانە بۆ گرتنەوەی ئەو ناوچانە. بەڵێ. تۆ لە کتێبەکەدا بە شێوەیەکی ڕاستەوخۆ بێ یان ناڕاستەوخۆ بێ قسە لەسەر ئەوەکەی کە ئارام عێراقچێتی کردووە لە ناو کۆمەڵەیە. ئەوە من نایڵێم، من لە کتێبەکەما کە وام وتووە ئیستنادم کردووە بە نووسینەکانی خۆی. ئەگەر کتێبەکە باش خوێندبێتەوە پیشانم ماوە لە چ بڕگەیەکە لە چ لاپەڕەیەکە لە چ شوێنێکە خۆی ئیشارەتی بەوەوە. بەڵێ یانی ئارام عێراقچێتی کردووە. ئینسانێک بوو کە ئیتیجای فکری عێراقی هەبوو. ئیتیجاهی فکری عێراقی چە کاکە؟ ئەمە لە ساڵی 71ەوە ئەم ئیتیجاهی فکرە لەناو کۆمەڵا دروست بوو بەڵام دامرکایەوە هەتا وردە وردە دوای جارێکی کە سەری هەڵایەوە خۆ ئیتیجاهی عێراقی ئیتیجاهەکەەوە بۆ کە کۆمەڵی مارکسی لینینی کوردستان لە سەرتاوە لە دوایە کۆمەڵی ڕەنجدەرانی کوردستان ببێ بە بەدیلی حزبی شووی عێراقی بۆ سەرتاسەری عێراق. ئەمە ئیتیجاهەکەیە و ئەوی تریان ئیتیجاهی کوردستانیە کە پێی وابوو ئەتوانێ ئەم کۆمەڵی ڕەنجدەرانی کوردستان یا کۆمەڵی مارکسی لینینی کوردستان پێشەوەی کە ناوەکەی بگۆڕێ ئەتوانێت تەنیا لە کوردستان لە زمینەی شۆڕشێکی نوێ خۆشکات و بەرپایکە. کەم کەم ڕەوتیان لە ناو کۆمەڵە زۆر بەهێز بوون زۆر بە کورتی وەڵام کوردستانی کوردستانی تۆ لە کوردستانی بوویت؟ بەڵێ باوەڕ بە کوردستانیەکە هەبوو؟ بەڵێ. ئەی باشە بۆ بەردەوام قسە لەسەر ئەوەیە کە ئەو ڕەوتی عێراقچێتییە بوونە هۆی دروستبوونی فەوزایەک لەناو کۆمەڵەیە و تێکدانی ڕیزەکانی کۆمەڵە. یانی ڕەوتێکی ئەوەنە بەهێز بوون ئەوان بتوانن ئەوە تێک بەن. جا خۆ تۆ توانی بە تاقی تەنیا سلێمانی بینکەیت. ئەوە کەی علاقی بە قوت و شتەوە هەیە. جگە لەوە من لە کتێبەکەما باسم کردووە ئەو کەسانی کە لە سەرەتای کۆمەڵە خاوەنی ئەو فکرە بوون ئەو کەسانە زۆر بە مەبدەئیانە ئەسڵەن لەسەر ئەو ڕەوتە ڕۆیشتن چونکە لە کاتی خۆیان لە سەرکردایەتی کۆمەڵە دابەزیە خوارەوە بۆ ناو ئەڵلقەکانی کۆمەڵە و ئەڵلقە ڕۆشنبیرەکان و شانەکانی کۆمەڵە کە ئەم دوو ئیتیجا هەیە چاکتر وایە کە ئەوە خۆیان پەروەردە بکەن بە هەردوو بۆچوونەکە بۆی لە ئەنجامە راپرسیەک بکرێت راپرسێکی نهێنی زۆر بە نهێنی بکرێت سەبارەت بەوەی بەقدر چەند ئەکسەریەت کامیانی قبوڵە؟ لایەنی زۆربە کوردستانیەکەی قبوڵ بوو و ئەو بەڕێزانە هەر هەمویان بە ڕێزی زۆر زۆرم هەیە بۆیان هەر هەمویان ئەو بەڕێزانە زۆر بە دڵفراوانیەوە. ڕیزەکانی کۆمەڵیان بەجێهێشت و کاریشان لەناو کۆمەڵە نەکرد بۆ ئیتیجاهە تا لە دوای مفاوە لە دوای دروستبوونی نەکسەی شۆڕشی ئەیلول لە ساڵی 75 ئەمە جارێکی کە سەری هەڵنەدایەوە ئیتر لەو کاتەوە سەری هەڵدایەوە جارێکی بەڵێ زۆر باشە پشوویەکی کورت وەرەگرین و دوای پشووەکە بەردەوام بین لە گفتوگۆکەمان. خۆشەویستانم پاش ئەم پشووە کورتە بەردەوامە بین لەگەڵتان.